سڵاو بینەرانی ئازیز، بەهیوام هەمووتان زۆر زۆر باش بن. بە خۆشحاڵیەوە ئەمڕۆ لەگەڵ کۆمەڵێک منداڵی ئازیزی تر پڕۆگرامێکی تایبەت و باش و بەسوودمان هەیە، بەهیوای ئەوەی کە ئەو بینەرە ئازیزانەی بینەرمانن سوود لە پڕۆگرامەکەمان وەربگرن. ئەمڕۆ وانەیەکی پەروەردەیی لەگەڵ منداڵە ئازیزەکان دەخوێنین. بە خۆشحاڵیەوە هەمووشیان ئامادەن و زۆر زۆریش ئامادەن، دەزانن ئەمڕۆ فێری شتێکی زۆر باش دەبین. با سەرەتا ئەحواڵ پرسینێک بکەین. چۆنی؟ باشم. ناوت چییە؟ کایلا. زۆر باشە کایلا خان. ئەی تۆ چۆنی؟ باش. ناوت چییە؟ لیا. هەر بژی. چۆنی؟ باشم. ئامادەی؟ یانی حازری ئامادەی؟ ئا. بڵێ بەڵێ. بەڵێ. باشە ناوت چی بوو؟ شانە. خۆشحاڵین هەر بژی. ئەڵماس خان چۆنی؟ باشم. ئەو من هەندێک جار ناوتان لە بیر دەکەم باشە چکۆ ماشەڵڵا هەمووتان ئەوەندە جوانن ئەوەندە جوان من لە بیری دەکەم ناوتان چییە؟ ئەڵماس جان ئامادەی؟ بەڵێ. هەر بژی. چۆنی ئیلین خان؟ باشم. ئامادەی؟ بەلێ. هەر بژی. ئەی تۆ چۆنی؟ باشم. هەر بژی. زۆر زۆر باشە. ئامادەی وانە؟ بەڵێ. زۆر باشە. ئەی تۆ چۆنی؟ چۆنی؟ زۆر باشە. ناوت چی بوو؟ Okay, are you okay? What's your name? Salamatu. Salamatu. Okay. What's your name? My name is Nana. Are you okay? Yes. Okay, Nana Aisha. چۆنی؟ باش. ئامادەی؟ پێتان وایە پرۆگرامێکی زۆر باش دەبێ؟ زۆر باشە بەڵێ. ئەی تۆ چۆنی؟ باشم. زۆر باشە ناوت چی بوو؟ جولیا. زۆر باشە جولیا خان ئەی تۆ؟ لیڤا. ئیلیڤا خان بەرنامەیەکی باش دەبێ؟ بەڵێ. زۆر باشە با ئێمە ئەمڕۆ فێری شتێکی زۆر زۆر باش بین بەیەکەوە بەڵام سەرەتا با چەپڵەیەک لێ دەین. باشە. وەک دەبینن ئەوە چییە لێرەیە؟ چی لێرەیە؟ چ شتێکە؟ چییە ئەو شتانە؟ کاتی چییە ئێستا؟ کاتی نانخواردن. سفرەیەک دانراوە، سەموون و مڵاک و کلێنس و پەرداخ و قاپی لێ بۆچی؟ بۆ ئەوەی چی بکەین؟ نان بخۆین. باشە. نانی بەیانی بەیان نانی نێوەڕۆ بەیان نانی ئێوارە کۆمەڵێک شت هەیە بەیەکەوە باسی دەکەین. با منیش لەگەڵ ئێوە دانیشم. پێش هەموو شتێک لە کاتی نان خواردن دەبێ هەندێک شت بزانین نابێ یەکسەر ئەو نان ئامادەیە با نان بخۆین نا پێش هەموو شتێک کاتێک کاتێک لە قوتابخانەی دەستمان دەستمان بە دیوار و شت دەکەوێ چی لە ناو دەستمان دروست دەبێ میکرۆب و ڤایرۆس و شت میکرۆب و ڤایرۆسیش باشیان خراپە خراپە باشە ئەوە من لە قوتابخانەم دەستم بە دیوار و کورسی و قوتابیەکان و برادەرەکانم داهێناوە و کاتی ناخواردنە دەڕۆم نان بخۆم. ئەوە شتێکی باشە یان هەڵەیە؟ خراپە. ئەی دەبێت چی بکەین؟ دەستمان بشۆین؟ یاڵە بەیەکەوە یەک دوو سێ. یاڵە بزانم کێ لە هەمووان جوانتر دەستی دەشوا. من لە هەمووتان جوانتر دەستم دەشۆم. زۆر باشە. ددانەکانیشمان دەشۆین. باشە ئەوە دەستمان شوشت دەستمان چی لێ هات؟ پاک بۆ خاوێن بۆ پاک و خاوێن بۆ ئێستا ئامادەین بۆ چی؟ بۆ نان خواردن. باشە دەبێ یەکسەر دانیشین یان دەبێ یەکەم جار سفرەکە دانێین لەگەڵ دایکمان؟ دەبێ چی بکەین؟ سفرەکە لەگەڵ دایکمان دانێین؟ ئاوا باشترە وانە؟ زۆر باشە. ئەوە سفرەکەشمان دانا. نانیش ئامادەیە. ئەوە چووین دانیشتین. ئەبێ چی بکەین؟ پێش ئەوەی نان بخۆین ئەوە مڵاکەکە لێرەیە ئەوە لە دەستمە یەکسەر وا بکەین ئەی ئەبێت چی بکەین باش ئەو زۆر باش زۆر باشە زۆر زۆر باشە باش ئەوە ئێمە گوتمان بسمیلا یەکسەر نان دەخۆین سەیری بزان نان خواردنەکەی من تەواوە یان نا ئامادەن سەیری کەن بسمیلا جوانە؟ نەخێر بسمیلاشم کرد شتێکی کە هیچ باشە باشە ئەی جان ئەهێ قاپەکە چەند لێمەوە دوورە سەیری کەن ئەهێ ئەی دەبێت چی بکەین دەبێت ئافرین دەبێت قاپەکە نزیک بکەینەوە لە خۆمان بسمیلام نەکرد یاڵا بسمیلا ئەی دەبێ بە خێرانیان بخۆین؟ ئەی دەبێت چی بکەین؟ دەبێت چی بکەین؟ یاڵا وەرم وەرم بەیەکەوە شتێک بکەین یاڵا چێ زووتر لە شوێنی خۆی نان بخوا دەباتەوە. هەڵا کوا دەستمان نەشوشت. یاڵا هەڵا کوا سفرەکەم سفرەکەمان دانەنا. ئەی خۆ سفرەکەشمان دانەنا چۆن دەبێت دایکمان داینێ دەبێ یارمەتی بدەین یاڵا یەک دوو سێ. سفرەکە دانیشتین. بسم اللە بسم اللە بسم اللە بسم اللە. ئە باش هەر بژی ئیلین خان. دەبێ بە خێرای نان بخۆین ئاوا؟ ئەی چۆن؟ باشە جانی من. ئێ زۆر باشە ئاوا دەڵێ نابێ کورسیەکان وا لێکەین نەوەکا بەربینەوە باشە ئەڵماس جان ئەو وامان لێ کرد بسم اللە. ئەبێ بە سەبری نان بخۆین خاو بە خاوی بە هێواشی نەک ئەوە دوای لە گەرومان دەمێنێتەوە ڕەنگە بخنچین جا باش کەسێک دەبێت لە دوا ئەومان لێ بکە ئەی چۆن نان بخۆین ئیلین بە سەبری وانە بەڵێ جان با وەر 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 بۆم دووبارە کۆرە دەبێت چی بکەین؟ وەرە وەرە لای من وەرە لای من دەبێت چی بکەین؟ نابی زۆر نابی زۆر بیخۆی دەبی بس بلێن بسم اللە ئەگەر مەر ئەگەر زۆر بە عەجەلەی بخۆی لەگەڵ خسەیکردن نابی دەزانی لۆ چکە چکە دوو بۆڕیمان هەتە یەک مەنوسەیە فەنوسەیە لە بۆ خسەی بکەن ئەوە لە پێشە یەک خواردنەکەی لە پشتەیە ئەگەر خسەی بکەن بخۆن یەکسەر خواردنەکە دەڕۆ لەکن نەفەسێ جوایە ئەنگۆ دەقۆ خۆن جوایە گۆ دەڕۆنە لە شەشێ شەشێ ئەو ئەلێرە دەڕوون دڕوونێ. با چەپڵەیەکی بۆ لێدەین هەر بژی دەست خۆش بێ دەزانی دەست خۆش بێ دەزانی فێری شتێکی زۆر زۆر باشت کردین دەست خۆش زۆر زۆر سوپاس ئیلین خان مەبەستی ئەوەیە کاتێک نان دەخۆین دەبێ بە سەبری نان بخۆین نەوەکا لە بۆڕیەکانمان ها ئێرە بۆڕی لێیە خواردنەکە ناشبێ قسە بکەین لەوانەیە لە گەرومان بچێتە خوارەوە چۆن قسە بکەین؟ دوو هەڵە هەیە کاتێک قسە دەکەین هەڵەی یەکەم کە نانمان خوارد قسە بکەین کە قسە بکەین دووش دوو هەڵەی یەکەمیان ڕەنگە بخنچین لە بۆڕیەکە بێنێت و دووەمیان کاتێک قسە دەکەین ڕەنگە خواردنەکە لە دەممان بە کەسەکەی بەرامبەرمان بکەوێت لە دەممان بێتە دەرەوە ئەمە شتێکی جوانە جوانە یان نا نەخێر جوان نییە باشە. لەبەردەم خۆمان نانمان خوارد، بسم اللەشمان کرد، بە سەبریش نانمان خوارد، بە خاوی نانمان خوارد، لە نان خواردنەکە تەواو دەبین. دوای نان خواردنەکە دەبێت چی بکەین؟ دوای نان دوای نان خواردنەکە دەبێت چی بکەین؟ دوای ئەوەی چوین دەستمان شوشت شوشت ددانمان شوشت دوای ئەوەی دەستمان شوشت ئەی کوا الحمدللە ئەڵماس جان دەبێت جوان دانیشی باشە جانی من یەڵا یاڵا یەک دوو سێ با نان بخۆین سفرەکە بە سەبری نان دەخۆی بسم اللە سەبر نان دەخۆین دەبێ ورد وردی بکەین لە ددانمان باش وتمان بسم اللە دەبێ ورد وردی بکەین نەوەکە لە گەرومان پاروەکە گەورە بێ ئە وەرە وەرە جان وەرە بزانم چ دەڵێ وەرە. ئەوە نابی ئەوها خواردنکە بخی ناو دەڤی خۆت ئەتوو ئەوها نەکەی نابی دوای ئەلێرە ئەلێرە دق خۆی دەکەی دبی ئەوها بکەی دبی قەچ قەچ هوڕی بکەی باشە. ئەوجا ئەوجا بیعەلمێ ئەوجا زۆر باشە ئەوها. ئێستا ئەو پاروە چۆن دەخۆیت ورد وردی دەکەی لەناو دەمت یان یەکسەر قوتی دەدەی؟ ئەوها. ئێ دەی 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 گەزەی لێدە گەزەی لێدە گەزەی لێدە گەزەی لێدە گەزەی لێدە هەر بژی ئەها ورد وردی کردووە لە ناو دەمی ورد وردی کردووە ئینجا دەیخوا دەی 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 هیچمان نەبوو. هیچ یعنی هیچی لێ نەهات با چەپڵەیەکی بۆ لێدەین هەر بژی زۆر باشە دەست خۆش بێ دەست خۆش جانی من ئیلین خان دەست خۆش بێ زۆر زۆر سوپاس کەواتە پێویستە بە سەبری نان بخۆین سەمونەکەش یان خواردنەکە لە ناو دەممان ورد وردی بکەین ئەی ئەو ددانەمان بۆچی هەیە بۆ ئەوەی خواردنەکە ورد بکەین لە گەروومان بە گەورەی نەچێتە خوارەوە باشە شتێکی تر لە نان خواردن تەواو بووین وتمان الحمدللە یانی سوپاس بۆ خوا کە ئێمە خواردنمان هەیە باشە ئەی دەبێت چی بەو کەسە بڵێن کە خواردنەکەی ئامادە کردووە دایکمانە باوکمانە یان کەسێکە خوشکمانە برامانە کەسێکە وەرە جانی من وەرە لای من وەرە دەبێت چی پێ بڵێن؟ دەبی بڵێین سوپاس بۆ تۆ دایەگیان. ئەی ئەگەر لە مەتعەمێک بووی یان خوشکێکت بوو یان برایەکت بوو دەستخۆشی لێ دەکەی یان دەستخۆشی بەس بۆ دایکتە؟ بۆ هەمووان؟ بۆ هەمووان. باشە با چەپڵەیەکی بۆ لێدەین زۆر باشە زۆر زۆر سوپاس. دەستخۆش. وەرەوە دیسان وەرەوە وەرەوە لە من زیاتر پێشکەشکاری دەکەی. بەخۆم هەموو شتی دەزانم. ئەم داکم فێر نەکرێ بەخۆم دەزانم. ئۆهۆ یانی داکم فێری نەکردم باشە زۆر باشە یەڵە بزانین چمان پێ دەڵێی. ئەگەر برنجەکە هەبوو ناب نابی ئەوها بە دەستی بیخۆی دەبی بە کەفچی بیخۆی ئەگەر مەعکرۆنەکە بوو. نابی بە دستی بیخۆی دبی بە شۆکەی بیخۆی. مەبەستی مڵاکانی کەوچک بەکار بێنی زۆر زۆر. ئەگەر نانەکە بوو قەی ناکە دەبی بە دەستی بخۆی نانەکە بەس ئەو چشتانی زۆر بێ زۆر بێ دەبی دەبی بە گەچی بخۆی ئەگەر ماکرون بی دەبی دبی بە شەوکەی بخۆی نابی بە دستی بخۆی دوای ئێستا ئەگەر لە کافتە یا بێ لای لە ماڵێ بێ دستت پیس دەبی ئەگەر بە دەستت بیخۆی زۆر پیسە. باشە ئەی ئەوە چۆن بەکار بێنین ئەوە پەرداخ چۆن بەکار بێنین؟ ئەوها. باش دەبێ پەلە پەل بکەین؟ نا نابێ ئەوها. زۆر زۆر باشە دەست خۆش بێت کەواتە لە کاتێک نان دەخۆین پێویستە بە خاوی نان بخۆین و پەلەپەل نەکەین و بە شێوازێکی جوان نان بخۆین لە بەردەم خۆمان نان بخۆین دەست خۆش بێ باسی مڵاکیشی کرد دەبێ مڵاک بەکار بێنین. دبی ئەوها بخۆی بە سەبری سەبری. سەبری سەبری لەوانەیە گەرم بێ. ئەوها بخۆی. دەڕژێ. جواری هەموو پیس دەبی بۆریە بۆری نەفوسێ دەکەی ناوێ دوای ئەتوو زۆر دێشی هەم ڕۆژە وەچ شین دەبی دی ئەوجە دەڕۆیە دەکتۆر دوای ئەلێرە دەقسی. هەر بژی زۆر زۆر باشە با چەپڵەیەکی بۆ لێدەی باشە جانی ئێمە لە دوای ناخواردن الحمدللە دەکەین و دەستخۆشی لە دایکمان دەکەین یان لەو کەسانەی کە خواردنەکان بۆ ئامادە کرد بۆ هەمووان دەست خۆش پاشان سفرەکە هەڵدەگرینەوە نابێ ئەو کەسی خواردنەکە ئامادە کردووە سفرەکە هەڵگرێتەوە قاپەکە هەڵدەگرینەوە یارمەتی دەدەین سفرەکە هەڵدەگرینەوە پاشان دەست و دەم و چاو و شتی شتمان شۆردووە و بە جوانی دادەنیشین زۆر باشە ئێوە ئەم ڕۆشتێکی باش فێربوون یان خراپ باش بوو یان خراپ بوو باش بوو okay it was good okay زۆر باشە ئەمڕۆ من زۆر زۆر خۆشحاڵ بووم، یەک داوام لێتان هەیە کە ئەو شتانەی ئەمڕۆ فێری بوون لە کەسانی تریشی کەسانی تریش فێر بکەن بۆ ئەوەی ئەوانیش ئەو زانیاریان لابێ باشە؟ ئامادەن جارێکی تریش ئەگەر ڕێککەوتەوە بینەوە ئێرە بەرنمەیەکی باشتر و خۆشتریش بکەین؟ ئەمڕۆ بڕۆنەوە ماڵەوە بەو شێوازە دروستە نان دەخۆن؟ دەست خۆشی لە دایە دەکەن؟ دەستمان دەشۆین؟ ئەی سفرەکە بە جوانی دادەنێین؟ بسم الله و الحمدلله دەکەین؟ زۆر باشە. زۆر باشە هەر بژی هەر بژی زۆر زۆر باشە دەست خۆش بێ کەوایە ئێستا ئێمە دەچینە سەر بەشی دووەمی پرۆگرامەکەمان و دوایی من هەندێک قسە بۆ بینەرانی ئازیز دەکەم باشە؟ زۆر باشە ئامادەن؟ با لایکێک بکەین لایک هەمومان لایک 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 بینەرانی ئازیز لە بەشی دووەمی پرۆگرامەکەمان لەگەڵتانین لە بەشی یەکەم لەگەڵ منداڵە ئازیزەکان کۆبوونەوەیەکمان هەبوو بەیەکەوە گفتوگۆمان لەسەر بابەتە پەروەردەیەکە دەکرد ئەویش بابەتی نان خواردن بوو. بێگومان بینیمان ئیلین خان لەگەڵ منداڵەکانی تر کۆمەڵێک زانیاریان پێداین سەبارەت بە شێوازی نان خواردن کە پێویستە چۆن منداڵەکان نان بخۆن و چۆن ڕەفتارێکی دروست ئەنجام بدەن و جێبەجێ بکەن لە کاتی نان خواردن. گرینگە پێش هەموو شتێک زانیاری ئەوەمان لابێ کە منداڵەکان هەندێک جار زانیاریان لە گەورەکان و پێگەیشتوان باشتر لەلایە و ڕەنگە قسەکانیان و ڕێنماییەکانیان لە ئێمە باشتر بێ لەبەرئەوەی خۆیان لە نێو تەمەنەکەن خۆیان لە نێو قۆناغەکەن باشترە هەندێک جار ڕای ئەوان وەربگیرێت لەبەرئەوەی بەڕاستی پێتان بڵێم ئەو شتانەی کە ئیلین خان دەیگوت باشتر منداڵەکان وەریان دەگرت و ڕوونتریش بوو لەلایان و بە ئاسانیش تێدەگەیشتن لەوەی کە من زانیاریان پێ بدەم. گرنگە دایک و باوکان و مامۆستایان ئاگەداری ئەوە بن کە منداڵانیش زانیاریی زۆر زۆریان لەلایە، لە ئەڵقەکانی پێشووتریش باسی سوودەکانی گوێگرتن لە منداڵانمان کردووە. بۆ ئەمڕۆ دەمەوێ لەسەر چەند خاڵێکی تر قسە بکەم. خاڵی یەکەم، گرنگە دایک و باوکان بزانن کە منداڵەکانیان لە تەمەنێکی دیاریکراو کە کاتی فێربوونی ئەتەکێت و بابەتە پەروەردەیی و ڕۆژانە و ڕۆتیناتەکان بوو، پێویستە فێری منداڵەکان بکرێن. بە بیانوو ئەوەی کە منداڵەکەمان خۆش دەوێت، ئێمە نانی پێ دەدەین، ئێمە نانی بۆ ئامادە دەکەین، با بۆ خۆی نان بخوات، یان لێی دەگەڕێم جارێ هەرچی دەکات با بیکات، جارێ زووە. ئەمانە کۆمەڵێک بیانوون، کۆمەڵێک هۆکارن بۆی پەروەردەی منداڵەکەمان تێک بچێت و بەرەوپێشچوونی منداڵەکەمان دوابخەین بەبێ هۆکار، لە کاتێکدا منداڵەکە پێویستە لەو کاتە و لەو قۆناغە و لەو ساتەدا فێر ببێت. گرینگە. هەندێک بابەت هەیە بۆ نموونە بابەتی ئەتەکێتی نان خواردن، ئەتەکێتی سەردانیکردنی ماڵان، ئەتەکێتی چوونە قوتابخانە، ئەتەکێتی قسەکردن لەگەڵ خەڵک، ئەتەکێتی زۆر زۆر بابەتی تر هەیە کە منداڵان فێری بن، بەڵام ئەمە نابێ بە شێوازێک بێت کە پەلە لە منداڵەکانمان بکەین کە فێری بن، بێگومان هیچ منداڵێک لە یەکتر ناچێ، هەندێکیان زوو فێر دەبن، هەندێکیان درەنگ فێر دەبن و ڕەنگە دایک و باوکان لە شتێکیش هەڵە بن کە پەلە لە منداڵەکانیان بکەن لە کاتێکدا کە کاتی پەروەردە و فێربوونی منداڵەکە نەبێ، کاتی چێژوەرگرتن و زیاتر خۆشی بینین بێ لە دنیا. ئەمڕۆ لەسەر بابەتی نانخواردن گفتوگۆمان کرد. منداڵەکان کۆمەڵێک زانیاری باشیان دا. هەندێک لەو بابەتە لە کتێبی، بنەماکانی ڕێز و ڕەوشت بۆ منداڵان، لە نووسینی، ئەیوب ئۆزدەمیر، دەرمان هێناوە و سوودمان لێ وەرگرتووە و لەگەڵ منداڵەکان تاقیمان کردۆتەوە. بە سوپاسەوە بێگومان. دەمەوێت زانیاری ئەوە بە مامۆستاکان بدەم، دەتوانن زۆر سوود لەو کتێبە وەربگرن و لەگەڵ منداڵەکان بە شێوازێکی کرداری لەناو پۆلدا تاقی بکەنەوە. بێگومان بۆ دایک و باوکانیش زۆر زۆر گرنگە کە خۆیان بیخوێننەوە لەگەڵ منداڵەکانیان بە کرداری تاقی بکەنەوە لە ماڵەوە و ئەمە تۆزێک پێویستی بەکاتە بۆ ئەوەی فێری بن. بێگومان ئەم کتێبە قۆناغ بە قۆناغ نووسراوە و بەش بەش نووسراوە و هەر یەکە و هەر لاپەڕە و زانیاری لەسەر بەشێکی ڕۆژانەی ژانی منداڵەکە داناوە. ئەمڕۆ لەگەڵ منداڵەکان زانیاریمان لەسەر هەندێک شت نەدا. لەبەر ئەوەی باشتر بوو بۆ بەشی دووەمی پرۆگرامەکە بۆ دایک و باوکانی باس بکەین و بۆ ئەوەی ئەوانیش سوودی لێ وەربگرن. یەکێک لەو خاڵانە گرینگە منداڵان لەسەر سفرە تا دەتوانن کەم قسە بکەن، لەبەر ئەوەی کاتێک دەمیان خۆراکی تێدایە ڕەنگە خۆراکەکە لە دەمیان بێتە دەرەوە و منداڵەکە ئەمە بە شتێکی ئاسایی بزانێت لە دەرەوەش هەمان شێواز پەیڕەو بکات. گرینگە دایک و باوکان منداڵەکانیان وا فێر بکەن کاتێک نان دەخۆن بە شێوازێک نان بخۆن کە خواردنەکەیان لە دەمدا نەمابێ و هەر پرسیارێک شتێکیان هەبوو گرینگە کە خواردنەکە لە دەمیان نەبوو ئینجا بیکەن لەبەرئەوەی منداڵان سروشتیان وایە کاتێک حەزیان لە قسەیەکە یان قسەیەک لە دڵیان دەمێنێ یان پرسیارێکیان لا دروست دەبێ تۆزێک ناتوانن چاوەڕێ بکەن دەیانەوێ هەر زوو قسەکە بکەن و پرسیارەکەیان لە کەسانی دەوروبەریان بکەن. خاڵێکی تر. پێویستە ئەوەندە خواردن بکەینە ناو قاپەکەمانەوە کە بۆمان دەخورێت. واتە پێویست ناکە منداڵانمان وا فێر بکەین هەموو ڕۆژێک کۆمەڵێک بەشی خواردنەکە لەسەر قاپەکە بەفیڕۆ بچێت و فڕە بدرێت. گرینگە دایک و باوکان زانیاری ئەوەیان لەلابێت و هۆشیاری ئەوەیان لابێ کە منداڵەکانیان وا فێر بکەن چەند خواردنیان بۆ دەخورێت، پێویستیان بە چەند خواردنە ئەوەندەیان بۆ تێبکرێت، ڕەنگە منداڵان ئەوە نەزانن و لە کاتی نانخواردن بڵێ برسیمانە و پێویستە نان بخۆین و ئەبێ زۆرمان بۆ تێبکەن، باشتر وایە کە تۆزێک لە جاران کەمتر نانیان بۆ تێبکرێ، پاشان کە منداڵەکە دیسانەوە داوای کردەوە دیسانەوە نانی بۆ تێبکرێتەوە، لەبەر ئەوەی منداڵان وا فێر دەکات کە ڕێکخراو بن و لە کاتی نانخواردن ئەوەندە زۆر نان نەخۆن و ئەوانی تر بەفیڕۆ نەدەن. خاڵێکی تر، وا باشە پێش کەسانی لە خۆمان گەورەتر لەسەر سفرە هەڵنەستین، ئەگەر هاتوو زووش تەواو بووین ئەوا پێویستە مۆڵەت بخوازین و ئەوجا هەڵبستین. ڕەنگە منداڵان زۆر هەست بە ئاسوودەیی بکەن لە ماڵەوە، بەڵام ئەگەر بمانەوێت منداڵەکانمان وا فێر بکەین کە پەروەردە کراو بن و ڕێز لە کەسانی لە خۆیان گەورەتر و دەوروبەریان بگرن، باشتر وایە کە کاتێک لە کاتی نانخواردن زووتر پێش ئەوانەی دەوروبەری کە تەمەنیان لەوان گەورەترە هەڵنەستن، ئەگەریش هەستان کارێکی بەپەلەیان هەبوو باشتر وایە مۆڵەت وەربگرن. خاڵێکی تر، پارووی بچووک دەبێتە هۆی ئەوەی کە زۆرترین سوود لە خواردن وەربگرین. منداڵان کاتێک نان دەخۆن هەندێکیان کێشەی ئەوەیان هەیە زۆر بەپەلە نان دەخۆن. ئەمە گرینگە دایک و باوکان فێری منداڵەکانیان بکەن کە هەوڵبدەن پارووی بچووک بچووک بکەن بۆ ئەوەی لە گەروویان نەمێنێتەوە و نەبێتە حاڵەتێکی نەخوازراو، لەبەر ئەوەی لە دونیادا کۆمەڵێک حاڵەتی نەخوازراو هەبووە لە کاتی نانخواردن بەسەر منداڵەکان هاتووە کە دایک و باوکەکان ئاگەدار نەبوون. خاڵێکی تر، پێویستە خواردن بە پەلە نەخۆین و پارووەکان دوای جوینێکی باش قوت بدەین، واتە وەک ئەوەی ئیلین خان باسی کرد پێویستە خواردنەکە لە ڕێگای ددانەکانمانەوە ورد وردی بکەین ئینجا بە گەرووماندا بچێتە خوارەوە بۆ ئەوەی خواردنەکە بە شێوازێک بچێتە خوارەوە کە تەندروست بێت. خاڵێکی تر، ئامۆژگاری دەکرێین بەوەی کە لەبەردەم خۆمانەوە نان بخۆین و خۆمان بەسەر خواردنەکەدا نەنوشتێنینەوە. ئەگەر بینیبێتان سەرەتا من نانم خوارد، بەڵام پێم وتن ئەمە شێوازێکی چۆنە، زۆربەیان وتیان ڕاستە، بەڵام ڕاست نەبوو، لەبەرئەوەی قاپەکە زۆر لێمەوە دوور بوو. گرینگە دایک و باوکان منداڵەکانیان وا فێر بکەن. قاپەکە بێنە بەردەم خۆیان ئینجا نانەکە بخۆن بۆ ئەوەی بەردەم خۆیان پیس نەکەن. بێگومان ئەمە نەک تەنیا لە ماڵەوە، لە شوێنە گشتیەکان، لە ماڵی کەسانی تر، لە میوانداری و لە قوتابخانەش پێویستە منداڵەکان وا فێر بکرێن. کۆمەڵێک زانیاری تر هەیە بەیەکەوە لە دوای ئەم بابەتە باسی دەکەین و بەردەوام دەبین. بینەرانی ئازیز لەم بەشەدا دەمەوێ ئاماژە بەوە بدەم کە گرینگە مامۆستایانیش ئەو وانانەی کە دەیڵێنەوە بە شێوازێکی کرداری بڵێنەوە لەبەرئەوەی کاریگەری زیاترە. بۆ نموونە هەر بابەتێک کە لە پڕۆگرام و لە پلانیاندا هەیە، گرینگە بە شێوازێک بێ کە منداڵەکان خۆیان بەرجەستەی ڕۆڵەکان بکەن، خۆیان لە ڕێگەی شانۆوە نواندن بکەن، خۆیان لە ڕێگەی ڕۆڵبینینەوە کارەکە ئەنجام بدەن. بێگومان کاتێک وانەکان کرداری دەبێ، ئەوا قوتابیەکان زیاتر سوود وەردەگرن و زیاتریش لە بیریان دەمێنێتەوە و زووتریش فێر دەبن. گرینگە کە مامۆستایان ئاگەداری ئەوە بن ئەو بابەتانەی کە دەرفەتی ئەوەی تێدایە منداڵەکان ڕۆڵ ببینن و نمایشی تێدابێ، ئەو شێوازە پەیڕەو بکەن، لەبەر ئەوەی شێوازێکە کاریگەریەکی زۆری هەیە و زیاتریش لە هزری قوتابیەکان دەمێنێتەوە. وە هەندێک جار کاتێک زانیاریەک لە ناو پۆلەکە لە لایەن قوتابیەکەوە دەدرێت، گرنگە مامۆستا دەرفەت بەو جۆرە قوتابیانە بدا، وەک ئەوەی ئەمڕۆ ئیلین خان کۆمەڵێک زانیاری باشتری لە من دا، منداڵەکانیش باشتر لێیەوە فێر بوون. تێگەیشتنێکی هەڵە هەیە کە مامۆستایان وا دەزانن ئەو زانیاریانەی دەدرێت تەنیا پێویستە لەلایەن مامۆستاکەوە بدرێ، وا دەزانێ هەرچی زانیاری پۆلەکەیە تەنیا لەلای مامۆستاکەیە، هەندێک جار زانیاری باشتر لەلایەن خوێندکارەکانەوە هەیە. منداڵ، بازنەی یەکەم، بازنەی دووەم، بازنەی سێیەم، هەموو بازنەکان و هەموو قۆناغەکان ئەگەری تێدایە کە کۆمەڵێک قوتابی تێدابێ زانیاری زۆر باشتری لە مامۆستای لەلا بێت و باسی بکات. و لە کۆتا خاڵدا دەمەوێت بە مامۆستایانی ئازیز بڵێم پەلە مەکەن لە فێربوونی هیچ قوتابیەک، مەبەستمان لە فێربوون و لایەنە پەروەردەییەکە بوو بۆ ئەو وانانەی کە وانەیەکی پەروەردەیین و لە قوتابخانەکان دەگوترێنەوە، لەبەرئەوەی هەر منداڵێک بە شێوازێک تێدەگات و بە شێوازێک فێر دەبێ، هەندێکیان زوو تێدەگەن، هەندێکیان درەنگ تێدەگەن. هەندێکیان لە کاتی ڕۆڵ بینین ڕەنگە بە ساردی مامەڵە بکەن، هەندێکیان زۆر بە گەرموگوڕیەوە مامەڵە بکەن. گرینگە خۆیان بگونجێنن و ئەم شتە بەلایانەوە ئاسایی بێ و هەوڵبدەن پەرەیان پێ بدەن و هانیان بدەن بۆ ئەوەی زووتر فێر بن و کاریگەریان لەسەریان هەبێ و وانەکە بە باشی تێبگەن. بینەرانی ئازیز ئەمڕۆ ویستمان بابەتێکی پەروەردەیی فێری منداڵەکان و دایک و باوک و مامۆستایانی ئازیز بکەین بە هیوای ئەوەی پڕۆگرامەکەمان پڕۆگرامێکی بەسوود بێت و سوودتان لێ وەرگربێت تاوەکو ئەڵقەی داهاتوو خواتان لەگەڵ بێت.